نتەوە دێرینەکانی سەرڕووی زەمین و خاوەن چەندین شارستانیەت و راوردەیەکی پڕشنگدارە بۆیە لە جیهاندا دەیان و سەدان هەزار پارچە شوێنەوار و کەلەپور و کەرەستەی دێرینی تایبەت بەخۆی هەیە بەهۆی داگیرکاریەکانیشەوە بە سەراسەری مۆزەخانەکانی دنیادا بڵاوبوونەتەوە بەڵام کەسانی دڵسۆز و خەمخۆریشان کە وەکو هەوڵی کەسی یاخود ئارەزوو ویستویانە بەشێک لەو کەرەستە دێرینانە بپارێزن و لە فەوتان ڕزگاریان بکەن حسین گوگزیج یەکێکە لەو کەسانەی کە ئەنتیکەخانەیەکی کردووەتەوە و سەدان کەرەستەی کۆن و مێژووی لەلای خۆی پارەستووە بە پێی بەندەکانی یونسكۆ هەر شتومەچێک کە تەمەنی لا 150 ساڵ زیاتر بێت و لە ڕابردوودا بەکارهێنرا بێت دەچێتە خانەی کەلەپورەوە کوردیش کە بە یەکێک لە دێرینترین نەتەوەکانی سەرڕووی زەمیندا دەنرێت لەم کەرەستانە بێبەش نیە و ئێستاش کەسانێکن کە لە خەمی پاراستنی ئەو کەرەستانەن کە بە کەلەپوری کوردا دەنرێن بە نمونە حوسێن گۆگجەیی کە لە ئەنتیکەخانەکەیدا زیاتر لە 400 هەزار پارچەی کەلەپوری کوردی لە فەوتان و لە ناوچوون پاراستووە تەمەنەما لە 2006م کەلەپورم دانا لە کەرکوو ئیتر خۆم بەدوایە گەڕاوم خەڵک شتم بۆ دێنێ ئەنی شتێک کە بزانم هیچ لەنگە نییە و ینی هیچ کوردە کوردە کەلەپوری کوردی ئەی کڕم ناهێنم بڕایتر هەنێش تشم ئینی ئەو ئیمکانی هین دەرەوە هیچ بەغاشی بڕا ناکەم تێ بەس هەمووی کوردی شتەکە من هەچی دێ دەستخۆشیم لێکە ئەنی شتەکە شتێکی کەم نییە لە ئاستی عێراقا لە هەموو عێراق دەرشتی والێنە چوکە 400 هەزار پارچە شتیتیانە ئەو کەرەستانەی کە لە ئەنتیکەخانەکەی مام حوسێن دان هەموویان لەلایەن نەوەکانی پێشووەوە بەکارهێنراون لەبارەی فرۆشتنەوەشیان حوسێن گۆگجەی ڕایگەیان نامەوێ بە هیچ جۆرێک بیان فرۆشمەوە چونکە کەسانێکان ڕەوانەی وڵاتانی دیکەی دەکەن و بازرگانی پێوە دەکەن بەس بە یەک شەرمەگە بیفرۆشم حکومەت بیەوێ ئیسە قڕا و قسڕەکە ئیسە قڕا یەک شتی تیا نیە قسڕەکە هیچی تیا نیە یانی دایری ئاسار زۆر هاتن ئەملا ئەولایان کرد کە پێیان بفرۆشین بەڵانی تر پارەیان بۆ سەرم ناکەن ئیدارەی کەرکووک بە حکومەت نەبێ بە تاکتاک نە ئەگەر بیفرۆشم بە تاکتاک لەوانەیە بمانگی هەر هەمووی فرۆشم بەس دەستم لێی نابێتەوە کابرا شتێکە با ئیکڕێی با لە تورکیا دانیان بۆ ئێرانی با بەس من دانێ لە شارەکەی دەرچێ لەگەڵ سەردانیکردن بۆ ئەنتیکەخانەکەی حوسێن گۆگجەیی مرۆڤ ئاشنا دەبێتەوە بەو کەرەستانەی کە لە ڕابردوودا باو با پیرانمان بەکاریان هێناوە لەم ڕوانگەیەشەوە دەتوانرێت مێژوو ژیاندۆستی کورد بخرێتە ڕوو دەربکەوێت کە چەندە کەرەستەیان بۆ ئاسانکردنی ڕەوڕەوەی ژیان دروست کردووە دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک پێش کۆتایی سەردێڕی هەواڵەکانتان بیردێنمەوە